بێ ئێوە وەکو دکتۆری دان نەتوانن مەسەلەن جاریشکە و دانی بۆ دابنێنەوە؟ نەخۆشیەکانی پوک بە گشتی دوو هۆکاریان هەیە، هۆکارێکیان بۆ ماوەییە کە ئەوانە لەژێر کۆنترۆڵی کەسانی کەمە حاڵەتە کەمەکانن، ئەوانی تریش هۆکاری گوێ پێنەدانە، پشتگوێ خستنە، جگەرەکێشانی زیاد لە پێویست، نەشوشتنی دەم و دان و بوونی نەخۆشیەکانی لەش. تەنها گرنگترین شت بۆ ئێمە وەکو پزیشکی دان کە بە خەڵکی ئەڵێین ڕۆژی دوو جار دانتان بشۆن بە فڵچەیەک و هەویرێکیش کە فلۆرایدی تیا بێ. ئینجا فڵچەکە ئەم نمونەیەم بۆ هێناوە، ناو فڵچەی کارەباییە. بە شێوەیەکی گشتی ئەمە فڵچەی کارەبایی لە دوو تەمەن ئەڵێین بەکاری بێنن. تەمەنی زۆر مناڵ کە با بڵێین 3 ساڵ و 4 ساڵ و ئەمانە ئەکا کە تاقەتی نییە، لەگەڵ بەساڵاچووان. بۆ نمونە کەسێک کە چۆتە سەروو 65 جەڵدەیەکی دەماخ لێی داوە، بۆ نمونە ناتوانێت دەستی بە ئیسراحەت بجوڵێنێ، یا هەر جۆرە نەخۆشیەکی ترێ کە نەتوانێت دەستی بە ئیسراحەت بجوڵێنێ، ناتوانێت فڵچەیە بگرێ بە دەستێ و دەست کا بە دەم و دانیشتن. ئەم فڵچە کارەبایانە هەیە، زەمەنە بازاڕەکانی کوردستانیشە زۆر و زەمەنە. دەستی پێ ئەنێ خۆی ئیشی خۆی ئەکا ئەو بەس چی لەسەرە بیخاتە سەر دانەکە و بڕوا لەگەڵی ئەگەر خۆشی نەتوانێ ئەو کەسەی کە لەگەڵیایەتی ئەتوانێ بۆی بکا لەبەر یەکێک لەو شتە باشانی کە ئەتوانێ بۆ کەسانی بەساڵاچوو بەکار بهێنرێ فڵچەی کارەباییە جگە لەوەش ئەو هەویری دانانی کە بەکار ئەهێنرێ بڕی فلۆرایدەکەی پێویستە زیاتر بێ لە بڕی فلۆرایدی کە بۆ تەمەنی تر بەکار ئەهێنرێ ئێمە بە گشتی بۆ خوار تەمەنی 3 ساڵ ڕێنمایەکانی حکومەتی بەریتانیا پێمان ئەڵێ ئەبێ ئەو هەویری دانی کە بەکارێنی 1000 ppm فلۆرایدی تیابێ، 1000 part per million، لە خوار تەمەنی 3 ساڵەوە. لە سەروو تەمەنی 3 ساڵەوە ئەڵێ بێ 1450 بێ. بەڵام لە سەروو 65ەوە ئەڵێ وا باشترە کە 2500 بێ. جا بۆی کە خەڵک لەمە تێبگا من شتێک دێم بە ئێوە. ئەمن ئەمە زۆر باشە بۆی دەرنەچێ لە کامێرەکەیە. ئەمە یەکێکە لە هەویرە دانە زۆر زۆر بەناوبانگەکان. ئێوە ئیناسن هەردووکتان. باشە. من ئەمە لە دوکانێک کڕیم لێرە تەمە خۆی نێزانانی پزیشکی دان وتی ئەمە بە شەرتی ئەوەی دانتەکە بە ئەڵماس بە 8000 کڕیومە. باشە ئەمە تو ئەم هەموو نووسینە وردی لەسەرە. ئەم هەموو نووسینە وردی لەسەر خەڵک سەری لێ تێگەچێ بۆی بزانێ ئەم هەویرە باشە یا باش نییە. جا یەک شتی بەسیت بکەن ئێوە هەردووکتان بەیەکەوە سەیری بکە لێرە نووسراوە active ingredient یعنی یەکەی چالاک. ئەمە هەرچەندە بە ئیسپانیش نووسراوە لەسەری چونکە ی ئەوروپایە نووسراوە sodium monofluoro وانە؟ فلۆراید تێیە باش. 1426. بەس ئەو ژمارەیە گرنگە لە هەویری دانە. باشە؟ تەنها ئەو ژمارەیەشی لەسەرە پێم وابێت. بەڵێ هەر ئەو ژمارەیەشی لەسەرە. ئەوانی ترەوە ئاسانە بێ بۆی جیای بکەنەوە. زۆر زۆر ئاسان. ئەوانی تر کە لەسەر هەویری دان هەیە بۆ نمونە نووسراوە ئەمە حەو ئیشەکە، ئەمە دە ئیشەکە، ئەمە بۆنی دەم خۆشەکە، ئەمە بۆ جگەرە کێش باشە، ئەمانە هەمووی ڕێکلامی بازرگانیە. باشە دکتۆر تۆ خۆت پسپۆڕی ئەو بوارەت هەیە، ئەو مەعجونەت کڕیوە. بەلێ. دانی کردووی بە شووشە. ئەی خەڵکێکی ئاسایی چۆن بتوانێ مەعجونێ بکڕێ لە جۆری باش بێ یان هەڵی بژێرێ؟ سەیکە خاتوون سارا وانیە؟ بەڵێ. سەیکە سارا. کە ئەیکڕیت هەویری دان گرنگ نییە لە کوێوە دێ، من ئەمە بەس لەبەرئەوە کڕیم کە ئەمزانی دڵی بۆ خۆشە بێ کە بیکڕم ئەگینا من هەویری دان باوەڕم پێ بکە بە 2500 بە 3000 ی کڕم بۆ خۆم بۆ مناڵەکەشم بە هەمان شێوە بۆ خێزانەکەشم بە هەمان شێوە بەس ئەو ژمارەیە گرنگە لەسەر هەویری دان چەندێک فلۆرایدی تایە. باش ئەبێ چەند بێت؟ خوار تەمەنی 3 ساڵ ئەبێ 1000 بێ. سەروو تەمەنی 3 ساڵ 1450 بێ بۆ 65 بڵێین بۆ 50 55 بەرەو سەرەوە وا باشترە 2000 2500 ئەوانی تری تر چی ئەکات و چی ناکات هەر خۆت سەیری کە هەر خۆی کۆمپانیاکە نووسیوێتی active ingredient واتە شتی چالاک یعنی ئەو شتی کە لەو هەویرەیە کارەکات بەس ئەو فلۆرایدەیە خۆی هەر ئەوەش گرنگە بۆ دەم و دانیشتن جا لەوەش گرنگتر دوای دەم و دانیشتن تەنها تف بکرێتەوە ئاو لە دەم وەرنەیرێ. ئەمە شتێکە خەڵک پێی سەیرە کە وای پێ ئەڵێنەوە. باشە لەگەڵ قسەکەی بەڕێزت دکتۆر من توێژینەوەیەکم خوێندەوە ئەڵێن 90% بەرەو سەرەوەیە ئەو کەسانەی کە دانیان ئەشۆن فڵچەکە تەڕ ئەکەن پێش ئەوەی مەعجونەکە بخەنە سەر دانەکە بەڵام وا باشترە کە تەڕ نەکرێ مە تا چەند ڕاستە و کامیان دروستە؟ من نەمبیستووە نازانم. واتە ئاساییە؟ سەیری کە خانم ئێمە دوو شتمان هەیە، خەڵک لێرە بە گشتی کە دەستی بە زانیاری ئەگا، هەر لەو توێژینەی کە جەنابت خوێنوتەتەوە، عادەتەن لە سایتە عەرەبەکانەوەیە. عەرەبەکانیش لە فارسیەکانەوە وەریئەگرن. فارسیەکانیش لە ئینگلیزیەکانەوە وەریئەگرن. بە شێوەیەکی گشتی ئەو جۆرە توێژینەوانەش کە بڵاو ئەبنەوە لە ڕووی زانستیەوە quality یان نزمە. من ئەوەی کە خۆم لەسەری ئەڕۆم، guideline ی حکومەتی بەریتانیایە، نەخشەڕێی حکومەتی بەریتانیا، هەر شتێک کە من بۆ ئێوەی باسەکەم لە ڕێبەریەکانی حکومەتی بەریتانیا وەرگیراوە. ڕێبەرەکانی حکومەتی بەریتانیاش لە بەرزترین quality توێژینەوەکانەوە وەرەگیرێ، واتە لە هەموو توێژینەوەک وەرناگیرێ. بەڵام ئەوەی کە تەڕ بکرێ و تەڕ نەکرێ من نەمبیستووە، بەڵام ئەوەی کە گرنگە ئەوەیە کە لە دوای دەم و دانیشتن ئاو لە دەم وەرنەیرێ. بۆ؟ تۆ sunblock بەکارێنی؟ نا. بەکاری نانی تۆ بەکاری نانی بەکاری نانی sunblock ئەوەی کە دژە خۆرە بڵێن ئەو کرێمی دژە خۆرە بۆ نمونە کەسێک دژە خۆرێ بەکارەهێنێ لە ماڵەوە پێشی بڕاتە دەرەوە جوان جوان دەموچاوەکە بە دژە خۆر پێشی بڕاتە دەرەوە لە مەدخەلی ماڵەکانە مەخسەل دانراوە دەموچاوە شوە سوود لەو دژە خۆرە وەرەگرێ؟ نەخێر. بۆ؟ پاکە بێتەوە. وانییە؟ کە تۆش دەمودان نەشۆی لە دوای دەمودان شتن کە ئاو لە دەمو وەرا سوود لەو فلۆرایدە وەرناگری کە لەو هەویری دانایە هەیە لەبەرئەوە پێویستە دوای دەمودان شتن تەنها کە فەزایەکە تف بکرێتەوە ئاو لە دەم وەرنەیرێ. باشە با بچینەوە سەر تەوەرەکە دکتۆر. باس لەوە دەکرێت کە لەگەڵ بە ساڵاچوونی تەمەن لەگەڵ چوونی تەمەن تەمەنی ینی دانەکانیش تەنکە بێتەوە. بەڵێ. ئەم شتە ڕاستە؟ بەڵێ ڕاستە. هۆکارەکە؟ تەنک بوونەوەکەش دوو جۆرە. جۆرێکیان هەیە کیمیاییە جۆرێکیان هەیە میکانیکیە. جۆرە میکانیکیەکە چییە؟ ئەوەیە کە تۆ ئەم دانانە بەکارەهێنی چیەکەی تۆ بڵێن تۆ ڕۆژانە هەموو کەسێ سێ ژەم نانەخوا جگە لەوەش بەردەوام تۆ شتە خۆی ئەم دانانە بەردەوام لێک ئەخشێنی وایە یا وانیە کە تۆ ئەم دانانە بەردەوام لێک ئەخشێنی ئەمە چیە کە لەگەڵ تێپەڕبوونی کاتە ئەم دانانە لێ ڕوا وەکو هەموو دوو شتێکی تری ڕەق کە بەر یەکتری ئەکەوێ لەگەڵ بەکارهێنانە وردە وردە بچووکە بنەوە جا من هەور وێنەیەکم دا وەڵا ئەگەر تخوا ئەو ئەلمانم بەیتێ ئەمە هەر یەکێکیانە کە بەهۆی تەمەنەوە وای لێ هاتووە گەر بەزووی بۆم دۆزرێتەوە بۆی کە نیشانتانی بەم چی لێکە ئەمە هۆکارەکەی لە ڕاستیە میکانیکیە بۆ لەبەروی کە زۆر دانەکان بەر یەکتریەکەون دانەکان بچووکە بنەوە دانیش بۆ زانیاریتان بچووکە بێتەوە بەڵام درێژ نابێ زۆر کەس باسی کاڵە دانەکان درێژ بەڵام خۆ لە ڕاستە دان هەرگیز درێژ نابێ بەڵام بچووکە بێتەوە کورتە بێتەوە ئەمەتە نازانم لە کامێرەکەەوە ئەگەر دیار بێت ئەمەیان بۆ سابی خەم ئەملاوە ئەمەیان ئەمەیان سەیری کە دانەکانی کورت بۆتەوە تێبینیەکەن دانەکانی کورت بۆتەوە ئەمە بە هۆکاری سەرەکی ئەم کورتبوونەوەی دانانە بەکارهێنانی زۆرە میکانیکیە جگە لەوەش بەهۆی خواردنەوە ئەم دانانە بەهۆی کیمیاییەوە تۆ چۆن بۆ نمونە کە مادەی کیمیایەکەی بە هەر شتێکە لەو شتە تەنکە بێتەوە دانیش بە هەمان شێوە لێی تەنکە بێتەوە هەر نمونەیەکی ترم لایە کە ئەوان زیاتر میکانیکیە تاوکو بڵێن کیمیاییە تاوەکو میکانیکی بێ بەهۆی مەسەرەن زۆر خواردنەوەی ساردیەوە بەهۆی زۆر خواردنەوەی شتی ترشەوە بەهۆی لیمۆمژینەوە بۆی ئەوانەوە تووشە بێ. سەیری ئەمەیان بکە ئەمەیان زیاتر کیمیاییە ترشی زۆرە خوا دەمودانی کەمە شوە ئەمانە لەبەر ئەوە چی لێدانەکان تەنکە بێتەوە جاکە تەنک بووە تووشی چیە بێ تووشی هەستیاریە بێ ئەوەی کە لەناو خەڵکا پێڵێن حەساسیەت ئاوی سارد دەخواتەوە عەزێتە ئاوی گەرمە خواتەوە عەزێتە بە ئیسراحەت نانی بۆ ناخورێ. بەڵێ دکتۆر ئێمە ئەچینە سەر بابەتێکی تر هەر لە تەوەری ئەمڕۆمان کە ئەویش باس لە ئەزموونی پێشکەشکاری تۆ و باس لە بەرنامەکەت ئەکەین بەڵێ. کارکردنی تۆ لە ڕاگەیاندن بەڵام بەر لەوە ڕیکلامی گشتی بەرنامەکەت ئەبینین فەرموون با پێکەوە بینەر بین. لە دەستی مندا هێدی هێدی بەرز دەبنەوە و باڵا ئەکەن و دەیانبینن بە مانای باڵاکردنی نەگبەتی و زۆربوونی نەخۆشی لە کوردستانا. وایە کەسێک بە پەلپیتکە بکێشێ بە هینەکانتا بکێشێ بە پەراسوەکانتا. پێنج ڕێنمایی زۆر ئاسان هەیە بۆتان کۆکەم. گەر هەمووی خراپە بەڵام کەمتر خراپ و زۆرتر خراپ هەیە. نازانم بۆ بە کرژیەوە وەڵامیان ناینەوە بە فشارەوە. پێویستە هەموو کەسێک لە هەفتەیەکا 150 خولەک وەرزش بکا. کحول لە ئەوروپا ڕوانین لە گۆشەنیگایەکی تەندروستی کۆمەڵەوە. زانیاریەکانی سەر ئەم هەویری دانانە جۆراوجۆرن. ئەم ئامێرە ببینن لە کلینیکی پزیشکی دداندا. پێویستە لە پەیوەندی نێوان کحول و مێشک و پەیوەندی نێوان تەقسیمی کارەبا و گڵۆپ تێبگەین. بەڵێ دووبارە سڵاوتان لێبێ بەڵێ دکتۆر با لەوە دەست پێ بکەین جەناب دکتۆری دانی بەڵام لە بەرنامەکەتا لەسەر شتی گشتیش قسە دەکەی یانی قەت پێت نەوتراوە تۆ دکتۆری دانی چۆن لەسەر شتی گشتیش قساکەی زوو زوو پێم ئەڵێن گشتی بەڵێ زوو زوو پێم ئەڵێن هەتا هەنێک کەس هەیە نازانێت سەری سوڕمێ کاڵێ من خۆم لە ڕاستیا پزیشکی دانم چونکە خەڵک هەنێ جار مەسەلەن لەسەر شەقام پرسیاری شتی سەیر و سەمەرەم لێکا سەر مێشێ زەختم هەیە چەند ساڵە نەخۆشی دڵم هەیە کە پێیان بەڵێم دکتۆری دانم خۆم لە ڕاستێ بەڵام من بەکەلۆریۆسەکەم پزیشکی دانم بەڵام بابەتی ماستەر و دپلۆماکەم کە لە بەریتانیا خوێندوومە پێی وتێ تەندروستی ددانی کۆمەڵگا، نۆشتاری ددانی کۆمەڵگا یان بڵێین ئەوەی کە خەڵک پێڵێ تەندروستی کۆمەڵ. بەڵام تەندروستی کۆمەڵەمان خوێندووە بە گشتی ئینجا لە بابەتی دەمودانیشا خوێندومە. من لە ڕاستیا بواری پسپۆریەکەم کە بڵێین لە خوێندنی باڵا خوێندومە پەیوەندی بە تەندروستی کۆمەڵەوە هەیە. لەبەرئەوە هەر تەماشای بەرنامەکان بکە هەر لە بڵێین کە تا ئێستا کە شەش هەڵقەمان پەخش بووە و ئەم سێشەمەش هەڵقەی حەوتەممان پەخش بوو هەمووی لەسەر کێشەکانی تەندروستی کۆمەڵ ئەڕوا. کە با بڵێین لە کلۆربوونی دانەوە دەستمان پێکردووە بەڵەو قەڵەوی بەرەو هەوکردنی جگەری ڤایرۆسی بەرەو نەخۆشیەکانی دڵ و لەم ئەڵقەیەشا کە باسی کۆلێرامان کردو لە ئەڵقەکانی داهاتوە باسی زیادەڕەوی خواردنی کحول و ئەمانە ئەکەین ئەمانە هەموو لە ڕاستیا کێشەی تەندروستی کۆمەڵن بۆیە من دەستیان بۆم و قسەیان لەسەر ئەکەم و لە هەموو ئەو بەرنامەنەشا کە جەنابتیان بینی من تەنها وەکو پێشکەشکار و توێژەرێک کارەکەم. باش با باسی کولێرات کرد با بێینە سەر ئەو باسە کۆمەڵێک شتت لەگەڵ خۆتا هێناوە بزانین بۆچی هێناوتە. ئەمە سەتڵە. بەڵێ. ئەمەشیان لە ڕاستیا خۆی ئەوە جامی حەمام بووە بەڵام ئیتر جامی حەمامەکەمان دەست نەکەوت. قاپی شلەیە. قاپی شلەیە. ئەمەشیان ئەوەیە کە خەڵک پێی ئەڵێ عەیارە ئەوەی کە شتی پێ پێوی باشە جا ئەمە بۆ بۆتان باس ئەکەم لە ئەڵقەی داهاتوو ترا ئەیبینن بۆچی ئەکرێ کۆلێرا خەڵک بکوژێ جا ئەمە ئەو کاتە چۆن باسی شتەکان ئەکەین لەگەڵ سەتڵی ئاو و جامێکی حەمام و عەیارەیەکە ئەو کاتە ئەتوان بینەری بەرنامەکە بن و بزان بۆچی بۆ ئەمەوە کۆلێرا خەڵک ئەکوژێت. باش دکتۆر ئەگەر مادام لە بەرنامەی داهاتوو باس لە نەخۆشی کۆلێرا ئەکەین، ئێمە ئەمڕۆ باسی ناکەین، ئێینەوە سەر چارەسەری ددانەکان. ئێمەش سەیری بکەین لەگەڵ بینەران. بەڵێ. ئەو ددانانەی کە ئێستا ئەیبینین، ئەوە بۆچی بەکاریە و چ جۆرە چارەسەرێکە؟ ئەمە خاتوو سارا زۆر کەس پرسیارمان لێ ئەکا. بۆ نموونە ئەڵێ دانی سابت چییە؟ دانی سابت چۆن ئەکرێ؟ من ئەم هەند نموونانەم هێناوە لەگەڵ خۆم هەر بەس بۆی کە خەڵک تۆزێ بیرۆکەکەی ڕوون بێ و هەنێ جاریش لەگەڵ دکتۆرەکان ئەکەونە کێشەی نرخ و ئەمە بۆچی وایە و ئەمە چۆن چۆنی ئەومانە جا ئەمە هەموو نمونەی ڕاستین بڵێن ئەمە شتێک نییە هەروە هێن بێ بەڵام لە بەروی کە لە دەمی نەخۆشە بەکاری نانی بۆیە من دەستی لێوە ئادەم دقێک بە ڕێشی کەینەوە. ئەوە دانەکانی کەوتوش. بەڵێ. جا تۆ بڕوانە سەی دەستی من کە ئەمەی کە بە دەستمەوەیە ئەمەی دەستی ڕاست و دەستی چەپیشم هەردووشیان ڕەنگەکەی سپیە وایە بەڵام ئەمان هەڵیتەوە سەی بنەوە بکە چ ڕەنگە سوورە نە عەفو دانەکە ناڵێم ئەمەی دەستمەڵێم ڕەش ڕەشە ئەمە لێرە دەرەکەوێ ڕەشە باشە هەر بە هەمان شێوە ئەمەی تریان هەڵەینەوە هەر سپیە هەر سپیە ئەمەیان زڕکۆنیایە ئەوەی کە پێڵێن دانی زڕبۆن بەڵام ئەمەیان سیرامیکە ئەمە لە ڕووی زانستیەوە پێڵێن PFM Porcelain Fused to Metal ئەمەی سەر پێڵێن پۆرسلین و ژێرۆ پێڵێن metal ئەمە لە ژێرەوە مەعدەنە بەڵام لەسەرەوە سیرامیکە ڕەنگەکەی هەر سپیە ئەمە کە دروستەکرێت چۆن دروستەکرێت ئەو کەسە دانەکانی خۆی ئێستا هەر لەسەر ئەم کاسەی لە بەردەستمایە سەیری بکەن سێ ئەم لایە بکەن دانە سروشتەکانی خۆیەتی ئەمەی کە بە دەستە چەپم ئاماژەی بۆ ئەکەم باشە بەڵام سەیری ئەم لایە بکەن کە دەستە ڕاستی منە دانە دروستکراوەکانێتی ئەم کەسە چ کێشەیەکی هەبووە ئەم دانەی کەوتووە لێرەیە نازم کامێرەکە ئەتوانێت لە پێشەوە پیشانمان بە بۆی کە هاوڵاتی زۆر بە ئاسانی تێبگە ئەم دانیان کەوتووە لێرەیە کە ئەم دانە کەوتووە لێرەیە دوانەکەی تریشی خراپ بووە لە پێشەوە ئێمە هاتوین ئەم دوانەمان بۆ بچوک کردووەتەوە لەگەڵ ئەمەی دواوەیە ئەمانە ئەبن بە ڕاگیرکەر بۆ دانەی کە نەماوە و چوار دانمان بۆ دروست کردۆتەوە بەم شێوەیە. سەیری ئەمانی ئەم بەرکەن ئەم بەر سروشتیە دانە ڕاستیەکە خۆیەتی بەڵام ئەم بەر دانە بچوک کراوەکەی ئەمە یەکێکە لە تەکنیکەکانی چاککردنەوەی دان بەتایبەتی بۆ کەسانی کە ئەچن بە تەمەنا و دانیان نامێنێ چی ئەکەین دانە سروشتیەکانی خۆی بچوک ئەکەینەوە دانی بۆ دروست ئەکەینەوە جۆری مەوادەکانی کە بەکارئەنرێ جیاوازی هەیە ئەمەیان سیرامیکە ئەمە چەند ساڵە هەیە کۆنە. هەرزانیشە بەڵام ئەمەیان زڕکۆنیایە زڕکۆنیاکە بە شێوەیەکی گشتی بە CAD/CAM ئەکرێ CAD/CAM ئەوەی کە ئەڵێن بە کۆمپیوتەر بە کۆمپیوتەر دروست ئەکرێ ئەمە هەم گونجانی لەگەڵ ناو دەما باشترە هەم تەمەنی درێژترە بێ زیاتر مێنێتەوە لە ناو دەمی ئەو کەسەیە و هەم لەشیش زیاتر قبوڵیەکە لە چاو سیرامیکەکەیە و جگە لەوەش دروستکردنی ئەمە باشترە و سەرکەوتووترە کێشەی کەمترە بێ بۆ دانان بەڵام نرخەکەی گرانترە جا بۆی کە هاوڵاتی زۆر ئاسان بزانێ لەم حاڵەتەیانە ئێمە بەس چیمان کردوە دانەکە خۆی خراپ بوە بە تاقی تەنیا بەس دانەکەی خۆیمان بچوک کردوەتەوە و دانێکمان کردوە بە سەری. دکتۆر با چەند خولەکی کەممان ماوە با تەرخانی کەین بۆ ئەزموونی خۆت لە بواری ڕاگەیاندن. هێینەوە ڕاگەیاندن. باشە جەنابت زۆر جار باسی مەعیدە ئەکەیت یان باسی دڵ ئەکەیت یان باسی شتێک ئەکەیت لە بەرنامەکەتا ئەیبەستیتەوە بە feed pump ی سەیارە و بەلێ. مەسەلەن بۆ نمونە ئەوەی دڵەکە. بەڵێ. یانی ئەمە چ دڵ لە کوێ و feet pump لە کوێ؟ خۆی لە ڕاستیە ئەم بەرنامەی کە ئێمە ئیکەین لە بڵێین لە کەناڵی NRT 2 بەرنامەکە هەمیشە ئێمە بیر لەو بینەران ناکەینەوە کە سەیرمانەکە من خۆم وەکو ئامادەکار و پێشکەشکاری بەرنامەکەش وا بیرەکەمەوە کەسێک دانیشتووە لە ماڵەوە ژنێکە خوێندەواری نییە لە چێشتخانەیەکە دانیشتووە چێشتی نیوەڕۆ ئاماداکا بۆ مێردەکەی خەریکی پەتاتە پاکردنە ئەم ژنە سەیری بەرنامەکەی تۆ ئەکا لەگەڵ ئەوە حاجیەکی پیرت هەیە مەسەلەن قەت ئەویش خوێنەواری نەبووە دانیشتووە سەیرت ئەکا لەگەڵ ئەوە مامۆستایەک سەیرت ئەکا لەگەڵ ئەوە مناڵێک سەیرت ئەکا تۆ پێویست ئەم بەرنامانە بە شێوەیەک بیسازێنی کە بۆ ئەو خەڵکە چێژێکی هەبێ جگە لەوەش ئێمە هەمیشە لەو دروستکردنی ئەو کارانەیە من کارێک ئەکەم کە شتەکە بۆ خەڵک تێگەیشتنی ئاسانتر بێ هەر بۆ نموونە گەر لەو ڕێکلامە بینیبێتەمەی کە تۆزێ پێشتر دابەزیت باسی کحول و تەقسیمی کارەبا ئەکەین خەڵک هەموو تەقسیمی کارەبای دیوە لە ماڵەوە بەڵام شەرت نیە کحولی خواردبێتەوە. ئێمە لەو بەرنامە باسی ئەوە کەین کە چۆن کحول خەڵک سەرخۆش ئەکا، بەڵام بە باسکردنی تەقسیمی کارەبا. feet pump یش بە هەمان شێوەیە. ئێمە لەو کاتەیا کە خەریکی ئامادەکردنی و ڕێکۆردکردنی ئەو بەرنامەیە بووین کە پەیوەندی بە نەخۆشیەکانی دڵەوە هەیە، جەڵدەی دڵ بۆ زانیاری جەنابێ یانی یەکێکە لەو شتانەی کە تێگەیشتنی ئاسان نیە. من خۆم وەکو پزیشک کە خۆم پزیشکیشم و ئینگلیزییەکی باش ئەزانم و چووم خوێندمەوە لەسەری ماوەیەکی زۆرم پێچوو تا تێگەیشتم بزانم بۆ دڵ جەڵدە لێیە. بەڵام لەو کاتە کە ئیتر ئەزمەی feet pump و ئەمانەش بوو، feet pump ی سەیارەش وەکو دڵ وایە، کە feet pump ەکە ئەوەستێ سەیارەکەش ئەوەستێ، دڵی مرۆڤیش بە هەمان شێوەیە. هاتم ئەم شیکاریەم بەو شێوەیە کرد، بەڵام من بەختێکم هەبوو ئەو سەیارەی کە لەسەری شەرحمە کرد ئەمریکی بوو، سەیارەی یابانی بووە بەو شێوەیە ئاسان نابوو شەرحکردنەکەی لەسەری. لەبەر ئەوە لەو نموونانە هەمیشە من هەوڵەدەم کە شتێک بێ بۆ خەڵک تێگەیشتنی ئاسانتر بێ چونکە تۆ بەرنامەکە دکتۆر سەیری ناکا ئەگەر دکتۆریش سەیری بکا دکتۆر پێویستی بەوە نیە بزانێ جەڵدە چۆن لێی ئەیا چونکە خۆی ئەتوانێ بچێتە سەر گوگڵ و بگەڕێ و بیدۆزێتەوە ئێمە ئەو بەرنامانە باش بۆ خەڵکە کاردانەوەی ئەکەین خەڵک کە چۆن بوو بەو بەرنامە؟ کاردانەوەی خەڵک بە شێوەیەکی گشتی ئێوە لە من باشتر ئەزانن ئێمە خۆم مەسەلەن من لەبەرەی نە فەیسبووکم هەیە نە ئینستاگرامم هەیە نە هیچ بەڵام شتێکم لە هەیە ناو ئەوانە بازاڕ لە لە ناو دەرەوە بازاڕ و ئەمانە بۆ نمونە زۆر جار کە ئەڕۆم ئەی کەسێک بێ بیناسم سەیرێک مەکە ئەڵێ دەستت خۆش بێ بەرنامەیەکی زۆر جوانە کرد یا دەستت خۆش بێ بەرنامەکە سوودی زۆرە لەگەڵ ئەوەشە هەندێک جار تێنەگەیشتن هەیە بۆ نمونە من ئەو ئەڵقەی کە لەسەر جگەرە کردمان زۆر زۆر پێوی هیلاک بووین ڕۆژی دواتر کەسێ بینیتی تۆ ڕێکلام بۆ جگەرەکەی ئەمە چی ئەمە چۆن وا بێ وتم بابە من ڕێکلام بۆ جگەرە ناکەم ئەوە بابەتێکی تر یانی ئەمانەش هەر ئەبێ بەڵام بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی من خۆم لەبەری کە لە شاری سلێمانی ئەژیم خەڵک زۆر زۆر هاوکارە زۆر زۆر تەشجیع کەرە یانی من با پێت بڵێم ئەوەندەی کە بۆ من ئەوەندە خۆشە کە لەسەر جادە کەسێکم بین و دەستخۆشکەریەکەم لێکا بڵاوبوونەوەی بەرنامەکە و دروستکردنی بەرنامەکە هیلاکیەکەیم بیرەچێتەوە جگە لەوە دام و دەزگا تەندروستیەکان بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی و هەموو کارمەندانی تەندروستی پزیشکەکان زۆر زۆر هاوکارمانن و خەڵکیش بە شێوەیەکی گشتی من لێرەوە سوپاسی هەموویان ئەکەم کە بەڕاستی ئەو هاندانی ئەوان نەبێ ئێمە ناتوانین بەردەوام بین لە کارەکەی خۆمانا. بەڵێ سوپاس بۆ دکتۆر هەڵگورد ساڵح پسپۆڕی نەخۆشیەکانی دەم و ددان. و ڕاگەیاندنکار و پێشکەشکاری بەرنامەی لەش ساغی لە کەناڵی NRT 2 سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش. بەڵێ خۆشەویستان وچانێک و هاوکارم ژوان هەواڵە وەرزشیەکانتان پێشکەشەکەم. ترەوە گەر دکتۆر.